بشێکی زۆری مامۆستایانی زانکۆ و فەرمانبەرانن کە بۆ داواکردنی موچەی مانگی ئازار هاتوونەتە سەر شەقامەکان و هاوشێوەی ڕۆژانی ڕابردوش شەقامەکەیان داخست. دابەژنەکردنی موچەی ئازار نەهامەتیەکانی موچەخۆرانی زیاتر کردووە و ئەم فەرمانبەرە نمونەی سەدان فەرمانبەری دیکەیە کە بەهۆی دابەژنەکردنی موچەوە نەیتوانیوە جلو پێداویستیەکانی جەژن بۆ منداڵە نەخۆشەکانی بگرێت. بڕواکە ئەمە منبالەغەنی، یعنی من مناڵی خۆم کوڕی ئازە بوو، کچی ئازە، یعنی ئەمە نەخۆشمان هەیە، نەمتوانێت دەستی یارمەتی بۆ نەخۆشەکەم کە شێرپەنجەی هەبوو، نەمتوانی وەکو جەژنانەیەک بیدەمێ. ئەوەتە لە لای من کەوتووە، یعنی خزمەتێکین نەخۆشی شێرپەنجەی مێشکی هەیە. جگە لە مناڵەکانم پێویستیان بە جلوبەرگ بۆ یەک دانیانم نەکردووە. پاشەکەوت و دواکەوتنی موچە گرفتێکی زۆری بۆ ئەوان دروست کردووە و ئەوان داوای قوتی ژیانیان دەکەن و بە ئاشکرا دەڵێن بارودۆخمان خراپە. ئێمە موچەی مانگی سێمان وەرنەگرتووە، بێجگەلەوەی موچەکانمان پاشەکەوت کراوە، بێجگەلەوەی بۆمان لێمان بڕاوە. وەزعی مۆزەفەکانمان هیچ باش نییە، نە مۆزەف و نە مامۆستا، نە فەرمانبەرەکانمان. مامۆستایان و فەرمانبەران هێندە پڕن لەم دەسەڵاتە. ئەوان دەڵێن لە وڵاتی ئێمە سیستەم نییە و گەندەڵی باڵی بەسەر موچەکانمان کێشاوە و خراوە و تاوەکو ئێستاش 22 موچەمان لای حکومەتی هەرێم پاشەکەوتە. چونکە وڵات لەسەر بە سیستەم ئەڕوابەڕێەوە، کە سیستەم نەبوو ئەبێتە پاشاگردانی و مافیاگەری و چەتەگەرایی. ئێستا ئەوەی لە کوردستان ئاگوزەرێ بۆتە دوو ئیدارە بەڕەسمی لە ئیدارەی سلێمانی و ئیدارەی هەولێر. ئێمە 22 موچەمان لاتانە، ئەوە دوو کەی چۆسەر بوو بە 24، 36 تارەکە موچەی 4 ساڵی لایە، پاشەکەوتی 7 ساڵی لایە، پلە بەرزکردنەوەی مەنایاسایی وەستانووە. تا ئێستا فەرمانبەرانی وەزارەتەکانی شارەوانی و گەشتوگوزار و خانەنشینان و خوێندنی باڵاو بەشێک لە وەزارەتی ڕۆشنبیری لە سنووری پارێزگای سلێمانی موچەی مانگی ئازاریان وەرنەگرتووە و ئەمە لە کاتێکدایە تازە بە تازەی حکومەتی هەرێم خشتەی دابەشکردنی موچەی مانگی نیسانی ڕاگەیاندووە. بەهار عەبدولکەریم، کەیەنێن، سلێمانی.